بۆ زیاتر برەودان بەتوانە خوێندکاران لێژنەی کاریێرەوەرزی سەردانی ژمارەیە گوندی سنووری گەرمیانی کوردو ژمارەیەک تێ بوو نامیلکەی جۆراوجۆری بەسەر قوتابیانی و گوندانەدا دابەش کرد. هاوکات مامۆستایان و خوێندکارانی قوتابخانەکان دەستخۆشیان لەو کارە کرد. دەستخۆشی کەناڵەکەتان دەکەم. بەخێر بێن سەر چاوم کەناڵی ڕێگا کە لەگەڵم ڕێکخراوەتن و گوندەکەتان بەسەر کردەوە و سوپاسی ئەم ڕێکخراویشە کەمەکو ڕێکخراوێکی هەرەوەزی کە لە شاری خانەخینۆ تەشریفیان هێنا بۆ ئێرە و بۆ خزمەتکردنی ئەم دەڤەرە بە تایبەتی گوندی ملەسوورە بابیانی ئەم گوندە سوپاسیانەکەین دەستخۆشیان لیەکەین. اینجا کۆمەڵی کتێبیان پێشکەش کردین وەکو گۆڤار و هەر ئەو کتێب و گۆڤارانی کە پێشکەشی ئەم قوتابخانەیان کردووە ئەویش هەر کارێکی باشە. بۆ ساڵی پاریش هەر بە هەمان شێوە هاتن خزمەتێکی ئەم مەکتەبیان کرد لە ڕووی کتێب و هەم دەڕووی دارنیان داریان لێرە ناشت. اونجا ئەمە بۆ قوتابیان زۆر کارێکی زەرور و گرنگە. لەبەرەوە قوتابیان ئاشناکە بە خوێندنەوە و شێوازی خوێندنەوەی کتێب. دەستخۆشی زۆر لەم گروپاکەم کە کتێبیان بۆمان هێناوە کە تا ئێستا خۆم کتێبخانەم نەدیوە. ئەمە یەکەم جارمە کە کتێبخانە بینم لە قوتابخانەکەی خۆمانە. زۆر سوپاسیان دەکەم. هیوای سەرکەوتنی یا بۆخوازم هیوادارم کە ئەم کاریان بەرفراوان کەن. ئێمە وەکو قوتابخانەی کارەزی حەمە کەیفە ئەمە بۆ کەمین جارە شتێکی وا لە قوتابخانەکەمانە بکرێتەوە بەناوی خۆمان و قوتابخانەکەمان و سەر جەمامەستاییانی کارگەری قوتابخانەکەمان و دەستخۆشیان لیەکەین و هیواداری نمونەیان زۆر بێت و لە شان ساق بێ. لیژنەی کاریێرەوەرزی ئەمە یەکەمین جار نییە کاری لێم شێوەیە بکەن. پێشتریش لە شاری خانەقین بە شێوە ئێرەوەرزی قوتابخانە و خانوویان بەبێ بەرامبەر دروست کردووە. لە ئێستادا با گوندەکانی سەرجەم شارەکانی کوردستاندا دەگەڕێن و کتێب بەسەر خوێندکاراندا دابەش دەکەن بۆ ئەوەی برەو بتوانای خوێندکاران بدەن. ئێمە لیژنەی کاری هەرەوەزین لە شاری خانەقی هەوڵە دەین کار هەرەوەزیەکان بەرەبەر شار بە شێر ئاوایی بە ئاوایی بگرێتەوە. کارەکارمان هەمووی خۆبەخشە. ئێمە گروپێکین لە خانەقی لە شارەکانی تریش بەرەبەر ئەتوانین بەرفراوانتر ئەبین و ئێستا بەرنامەی ئەوەمان لە پێشە کە لە هەورامان لە ڕواندز لە شنگاڵیش کتێبخانەکە بگرێتەوە و تەواوی شارەکان. ئێمە لە ناو شاری خانەقین قوتابخانە بە شێوەی هەرەوەزیمان دروست کردووە. ئێستا تەواو نەبووە جارێ ماڵمان دروست کردووە. ئەگەر ئێمە پشت بە کاری هەرەوەزی ببەستین ئەتوانین بەعقڵی خۆمان بە دەستی خۆمان بە کەرەستەی خاوی خۆمان بە ئیرادەی خۆمان هەموو شتێ بە جوانترین شێوە دروست بکەین. ئێمە هیچ پێویستیمان بەوە نییە ڕێکخراوی بیانی بێت بە ناوی جوارە و جۆر بێن لێرە کار بکەن. با هیچ شێوەیە دوو ڕێکخراوی جیهانیە ویستیان کتێبخانەکە دروست بکەنی مەوتمان نا. پێویستیمان بەوە نییە. مناڵ پراوێز خراوە لە وڵات. لە قوتابخانەکان کتێبخانە نییە، لە ئاوایی کتێبخانە نییە. وەزارەتی ڕۆشنبیری وەزارەتی پەروەردە خەمی ئەم بوارە ناخوا. مناڵ لە قوتابخانە دەرچوو لەسەر جادە بە کوچک یاریەکە. ئەمە ئێمە لە چوارچەوەی ئەم پرۆژەیە هەوڵەدەین ئاستی هوشیاری مناڵەکان بەرز ببێتەوە، هەموویان چاویان بکرێتەوە، زانیاریان زۆر بێ. ئەمە ئەرکی ئەساسی ئێمە. لە درێژەی کار و چالاکیەکانی لیژنەی کاری هەرەوەرزی لە خانەقینەوە ئەمڕۆ سەردانی گوندەکانی دەوروبەری گەرمیانیان کرد و چەندین کتێبوو نامیلکەیان بەسەر منداڵانی ئەو گوندانەدا دابەش کرد. دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا گەرمیان.